ئێمە ئەمڕۆ خاتوونێک لە لامان میوانە، خاتوو هێش و هێرش وەکو خاوەن دوکانێکی گوڵ کە بەڕێزیان لە ستۆدیۆیە گەر بفەرموێ هەر بە خاتوون چەپکێ گوڵی فەرموو. سووری جوانەوە هاتۆتە ناو ستۆدیۆ. جا ئەم بەیانیە خۆی تایبەت بوو و بە گوڵی زۆر سووریش دەست پێکەکەمەوە ڕاستە. بووە. زۆر زۆر بەخێر بێی بەخێر بێی خاتوون. باشی بەخێر خاتوو بێی. شوو زۆر زۆر بەخێر بێی سەرچاوەکان فەرموو. یاخوا بەخێر بێی سەرچاو فەرموو با ئەم گوڵە بەرینە پێشتر ئەگەر هاوکارانم ئەگەر ئێرە باش بێت ئا زۆر زۆر بەخێر بێی بەخێر بێی خاتوو خاتوون. بەخێر بەیانی بێی. باش زۆر بەیانی بەخێر ئێوە بێیت باش بەیانی هەموو لایەک سپاس بۆ باش ئامادە خۆش بوونت بیت زۆر سوپاستانەکەم. جا ئەمڕۆ هەر زۆر دڵخۆشتر لەگەڵ بەڵێ. لەبوونی لەدایکبوونی خاتوو هێرۆ ئیبراهیم ئەحمەد ڕۆژی گوڵی سووریشە، گوڵی بەڵێ. سووریش بۆ خۆی خۆشەویستی و ڕێزگرتن و پەیامی زۆر جوانی لە بە پشتەوەیە. دڵنیایی. ئێمە سەرەتا دەستخۆشیت لێکەین وەکوو خاوەن دووکانارێکی گوڵ کە ئەمە بۆ ئێمە هەم وەکوو خاتوونێک زۆر دەستێکی سوپاس. کاری خۆت زۆر هەبێ سوپاس. هەم چیش بکەی گوڵی سوور بفرۆشی گوڵ و بەڵێ. گوڵە تەبیعی و سروشتیەکان بفرۆشی. خاتوون لە کەیەوە دەستت کرد بەوەی کە کار لە گوڵا بکەیت؟ سەرەتا بەیانیتان باش بەیانی هەموو لایەک باش زۆر دڵخۆشم یانی لەم بەرنامە جوانە لە شاشە جوانەکەی کورسات میوانداری ئێوەم کردووە من ماوەی ساڵێکە بێت دەستم کردووە بە ئیشی گوڵ کە خۆم بەشی قانون سیاسەم تەواو کردووە زۆر باشە. بەڵام نەوەستاوم لەوەس بەڵێ. لەسەر ئەوەی کە تەعین نەبووم یا شوێنێکم نەبووە دەستم کردووە بە ئیشی گوڵ زۆر زۆر دڵخۆشیشم لەگەڵ ئیشەکەم. جێگەی دەستخۆشیە کە تۆ دەست خۆش. خوێندنەکەت و بڕوانامەکەت زۆر دوورە لە زۆر کارەکەتەوە سوپاستان ئەکەم هیوای بەڵێ زۆر سەرکەوتنت بۆ دڵخۆشم. ئەخوازین. ئەگەر پێمان بڵێی ئەو بۆنە تایبەتیانە چین کە زیاتر هاوڵاتیانیان گوڵی تیا ئێمە ئەبەن وەکو دیاری؟ ئێمە چەند بۆنەیەکی تایبەتمان هەیە، ڕۆژی خۆشەویستیمان هەیە، سەری ساڵی تازەمان بەڵێ. هەیە، هەشتی مارسمان هەیە کە ئەمانە چەند بۆنەیەکی تایبەتن، خەڵک زیاتر لەو کاتانەیە گوڵ پێشکەشی خۆشەویستانی ئەکات. زۆر بەڵێ. باشە. لەگەڵ ئەوەشا ئێمە هەمیشە کە باسی گوڵی سروشتی ئەکەین گوڵەکان بە پێی بۆنەکان جیاوازە بەڵێ. هەر یەکە و بە شێوازێک ئامادە ئەکرێ بۆ نموونە سەردانی کەسێک ئەکەیت بۆ نموونە بۆی کە ماڵێکی تازەی کردووە بەڵێ. یان مناڵێک تازە لە دایک بووە بەڵێ. ئێوە چۆن بە پێی بۆنەکان یاکو کەسێک لە نەخۆشخانەیە نەخۆشە گوڵەکانی بۆ جیاکەنەوە لەسەر داوای خۆیانە یاخود ئیوە خۆیان بۆیان دروست ئەکەن؟ هەنێک جار لەسەر تەڵەبی خۆیانە بەڵێ. هەنێک جاریش ئەیەنە دەست خۆمان ئێمە بۆ هەر بۆنەیەک گوڵی تایبەتمان هەیە، ئێستا ئەگەر ڕۆژەکە ڕۆژێکی خۆشەویستی بێ عادەتەن زیاتر گوڵی سوورە، ئەگەر سەردانی نەخۆش بێ زیاتر گوڵە ماتەکان بەکار ئەهێنین ڕەنگە ماتەکان و ئەگەر بڵێین سەردانی کردن بێ بۆ لای نەخۆشێک بێ نەخۆشەکەمان پیاو بێت زیاتر ڕەنگی شین و زەرد بەکار ئەهێنین ئەگەر ئافرەت بێ پەمەیی و سپی بەکار ئەهێنین. باش ئەستا وەک ئەزانین گوڵ بۆ زۆربەی وەکو سەرکۆ ئاماژەی پێ کرد بۆ بەڵێ. لە دایک بوون یاخود بۆ نەخۆشیە تا چەند ئێستا ئەوانەی کە سەردانی ئێوە ئەکەن بەڵێ. بۆ نەخۆشی گوڵ ئەبەن بەڵێ. یاخود بۆ بوارەکانی دیکە؟ بە دڵنیایی یانی خۆشبەختانە ئێستا خەڵک هەر بۆنەیەکی هەبێ بۆ لای نەخۆش ئەچێ بۆ لای هەر شتێکی کە ئەچێ یانی چەپکە گوڵی خۆی ئەبا ئەمە زۆر زۆر باشە بۆ ئێمە هەر بۆ یانی ئەوانەی کەشی کە گوڵ پێشکەش ئەکەن زۆر خۆشە یانی بۆنەیەک هەبێ تۆ بە دەستی بەتاڵ نەڕۆی چەپکێک گوڵی جوانە پێ بێ بیبەی لەگەڵ خۆ هەم نەخۆشەکە هەم ئەو کەسی سەردانی ئەکی زیاتر دڵخۆش هەر لە ئەبێ. سەرەتاش وەکو ئاماژەمان پێ کرد سەرکۆ داوای لێبوردنێک چەند جوانە کە تۆ بە چەپکێک گوڵەوە بچی بەڵێ. لەبری ئەوەی کە دانیشی ڕوونکردنەوەی بۆ بێی تۆ بە چەپکە گوڵەکە لەوانەیە ئەو کەسە هەر خۆی هیچی لە دڵا بە نەمێنێت دڵنیایی ئایا بەڵێ. ئەوانەشی خۆشەویستەکان یاخود هاوسەرەکان بێن چەپکێک گوڵ بڵێن بڵێن ئەوە ئێمە لێمان عاجز بووە ئەو کەسە یاخود دڵگرانی و ناخۆشیەک ڕوویداوە لە بەینمانا ئێمە ئەمانەوێت بەو گوڵە شتێکی تایبەتمان بۆ بکا. بەڵێ بە دڵنیایی ئەوەشمان هەیە یانی هەمانە بڵێین تەنانەت هەر بۆ هاوسەرەکەشی ئێواران کە ئەڕواتە ماڵەوە ئەگەر چڵێک گوڵیش بێ لەگەڵ خۆی ئەیبا وەکو خۆشەویستیەک کە پێشکەشی خێزانەکەی بکات. زۆر باشە لەگەڵ ئەوەی کە خۆت بڕوانامەیەکی زۆر تایبەتت هەیە بەڵام هەمیشە ئەڵێین نەوەستین لەوەی کە ئیتر من لەو بڕوانامەی خۆما نەمتوانی کار بکەم. چەند گرنگە بتوانی بوارێکی تر بۆ ژیانی خۆت هەڵبژێریت و بتوانی کاری لەسەر کەی بەتایبەتیش خانمان. پێمان خۆشە لە زاری خۆتەوە ئاماژە بەوە بەیت. ئەمن ساڵی 2015 کاتێک قانون سیاسەم تەواو کرد یانی هیوایەکم هەبوو پێم وابوو ئەتوانم پێگەیەکی گەورەم هەبێ بەڵام نەگەشتم بەو ئاواتەی کە خۆم هەمە حەزێکی زۆرم بۆ گوڵ هەبوو یانی لە مێشکما بوو حەزم ئەکرد ئیشێکی تایبەتی خۆمم هەبێ بیرم لێ کردەوە یانی گوڵ جوانترین شتە یانی بۆ ئافرەت زۆر جوانە زۆر ناسکە دەستم کرد بەو ئیشە. دەست خۆش. خزمەتکردنی گوڵەکانە کارێکی چۆنە ئاسانە لەبەرئەوەی خۆ کە زانین گوڵ ئەبێت هەمیشە ئاگات لێی بێت. بەڵێ بە دڵنیایی گوڵەکان بڵێین خزمەتکردنێکی باشیان ئەوێت ئێمە هەنێک گوڵمان هەیە لە هۆڵەندەوە بۆمان یەت هەنێکی لە ئێرانەوە یەت. ئەبێ ڕۆژانە بەردەوام ئاگامان لێیان بێ ئاوەکانیان بۆ بگۆڕین ئەنجا هەنێکیان ئەبێ لە شوێنی زۆر زۆر سارد بمێننەوە بۆ ئەوەی زوو تێک نەچن عادەتەن گوڵەکانیشمان ماوەی پانزا دە ڕۆژێک ئەمێننەوە. باشە ئاتوێشۆ ئەم گوڵانە لە کوێوە بۆتان یە زیاتر؟ ئایا هی خۆمان هەیە لای خۆمان بتوانین پەروەردەی بکەین بەداخەوە تا ئێستا بەڵام یان لە نیمانە. دەرەوە بۆچی نییە؟ نیمانە یانی شوێنێکی تایبەتمان نییە شوێنێکی تایبەتمان نییە کە ئەم گوڵانەی تیا گەورەکەین ئەوانەی کە بۆمان یە هەنێک گوڵمان هەیە هۆڵەندیە هەنێکیشمان هەیە ئێرانیە. لە لەو لەو شوێنانەوە بەڵێ لەو بۆتان دوو یە شوێنەوە باشە بۆمان یە. شوێنەکەتان ئەبێ تایبەتمەندی چۆن بێت بەردەوام من ئەو بەدڵنیایی شوێنانەی کە ئەچیتە ناو بە تایبەتی لەم وەرزە گەرمایە زۆر زۆر ساردە فێنک و بەڵێ. خۆشە. بەڵێ ئەبێت زۆر سارد بێ هەتا ساردتر بێ گوڵەکە باشتر ئەمێنێتەوە و زیاتر بەرگە ئەگرێت. باشە من زۆر لە هاوڕێیانم بیستویان و کەسانم بیستوە کە چەپکە گوڵیان پێ بووە ئەڵێ ئەم گوڵانە هەر وەکو شێوەن بەڵام زۆر جار بۆنی لێ ئەدرێ یاخود خۆی بەڵێ. بۆنی نیە ئەمە چیە خاتوو بەڵێ هێژا؟ خۆیان هیچ بۆنێکیان نیە بۆنیان ئێمە نیە. سپرای تایبەتمان بە گوڵ هەیە کە باشە. بەکاری ئەهێنین هەم بۆنی گوڵەکە خۆشتر ئەکا هەم زیاتر ئەمێنێتەوە. شێوازی پێچانەوەی گوڵەکان بەڵێ. لەگەڵ بۆنەکاندا جیاوازی هەیە؟ بەدڵنیایی ئێستا بڵێین ئەگەر بێزدەیەک هەبێت تۆ چەپکێک گوڵی بۆ بەری عادەتەن ئێمە گوڵەکەمان بە شێوەی خڕ ئەبێ بەڵام بۆ بەڵێ. پیرۆزبای بێ بۆ لای نەخۆشێک بێ زیاتر چەپکی سەر لا دروست دەکەین. باشە. ئێمە باسی گوڵی سوور ئەکەین بەڵێ. ڕۆژی ڤالانتاینیشمان هەیە بەڵێ. کە لەو ڕۆژە هەمیشە خۆشەویستەکان گوڵی سوور بۆ یەکتری بەڵێ. ئەکەن باشە بۆچی لەو ڕۆژە گوڵی سوور زۆر بە قورسی دەست ئەکەوێ یاخود نرخەکەی زۆر گرانە؟ نرخەکەی گران ئەبێ لەبەرئەوەی ئێمە خۆمان کە هەر داوای ئەکەین یانی گرانتر ئەکەوێ لەسەر ئێمە ئنجا خواستێکی زۆر زۆریشی لەسەر ئەبێ لەو کاتەیا ئیتر نرخەکەی بەرزتر ئەبێتەوە. زۆر باشە هەمیشە کە باسی ئەوە کەین ئێمە هەروا ڕاتوین لە مناڵیەوە کە لە ئەچوینە سەیرانگاکانی بەدەر لەم گوڵانە بەڵێ. گوڵێکمان لێ کرد و یەکسەر وا ڕاتوین بیخەینە ناو دۆلکەی بەڵێ. ئاوەوە ئەم گوڵانە ئەگەر بۆ نمونە بە دیاری بیبەی بۆ کەسێک ئەتوانین لە بیخەینە ئاوەوە بۆ ماوەیەکی زۆرتر بمێنێتەوە بەڵێ بەڵێ یاخود ئێمە کە بووی ئەپێچینەوە حازری باشە. ئەکەین پێی ئەڵێین یانی ڕێنمایی ئەکەین کە ئەم گوڵە ئەتوانێ کاغەزەکانی لێکاتەوە بیکاتە ناو ئاوەوە لە شوێنێکی فێنک داینێ زیاتر ئەمێنێتەوە. باشە لە هەمان کاتیشا زۆر جار ئێمە باسی ئەوە کەین کە ئەم گوڵانە چەندین ڕەنگی جیاوازی بەڵێ. هەیە و بەدەر لە گوڵەکانیش هەر گوڵەکە نییە چەندین گژوگیا و گەڵاشتان هەیە بەڵێ. ئێوە لەگەڵیا ئێوە چۆن ئەتوانن ئەمانە بەیەکەوە هەمووی بەیەکەوە بگونجێنن تا بکەن؟ بەپێی بۆنەکان ئەیگونجێنین ئێستا چەپکە گوڵی بووکمان هەیە ئەوان عادەتەن زیاتر سپی بەکار ئەهێنن سپیەکەی بۆ ئەڕازێنینەوە بۆنیکەمان هەیە بڵێن ئێستا لە ڕۆژی خۆشەویستی زیاتر هەر گوڵی سوورە بۆنەکانی تریش ئیتر بە تێکەڵ ئەیبەن گوڵەکان. بەڵێ تێکەڵکردنی ڕەنگی گوڵەکان کاتێک کە ڕەنگی سوورێک لەگەڵ سپیەکا بەڵێ. یاخود ئاوێتەبوونی ڕەنگەکان بەیەکەوە ئایا ئەمە لەو کاتانەیە خواستی تۆیە یاخود خواستی کڕیارەکەیە زیاتر بۆ ئەو جۆرە تێکەڵکردنانە؟ هەنێک جار خواستی کڕیارەکە خۆیەتی و هەنێک جاریش خواستی ئێمەیە. ئێوە تا چەند هەوڵتان داوە خواستی خۆتان بێت بۆ منە لەوە چ لەگەڵ ئەوانە نەگونجێ یاخود هەندێک جار بۆ ئاهەنگی دەرچوونەوانە لەوە چ بەڵێ. لەگەڵ جلەکەیا بڵێ من نا هەر ئەوەم ئەوێت و ئەو شێوازەم تێی ئەوێت. ئەگەیەنین کە بڵێین ئەم شێوازی گوڵە لەگەڵ ئەو جلەی تۆ یا ئەو بۆنەی تۆ ناگونجێ بۆی ڕوون بەڵێ. ئەکەینەوە ئەگەر زانیمان باشە. یانی خۆی پێی خۆشە خواستی ئێمەشی تێکەڵ بێ بۆی ئەکەین زۆر ئەگەر باشە. خۆشی سوور بێ لەسەرەوەی کە خۆی ئەیەوێ بیبا کێشەمان نابێ ڕێک وەکو ئەو بۆی دروست ئەکەین کە خۆی ئەیەوێت. زۆر زۆر باشە. باشە من ئەمەوێ یەکێ لەم گوڵانە بێنم. و بە تایبەتیش دوایی باس لەو چەپکە گوڵەش ئەکەین. ئیشەڵا. ئەمە هەمیشە لەسەر شەقامەکانیش بە دەست بەڵێ. کۆمەڵێک لە ئەو کەسانەی کە حەزەکەن پێشکەشی بکەن بە بەڵێ. تایبەتی ئەو کەسانەی لەناو بە ئۆتۆمبێلەکانیان ترافیک بەیەکەوەن لایتەکانە هاوسەرەکان بەڵێ. بەڵێ. یان یەتە بەردەمی من ڕۆژێکیان بەڕاستی گوێم لێ بوو ئۆتۆمبێلەکەم وەستانبوو هاتە پێشەوە وتی دە بەس لە یەک تووڕە بن هام گوڵەی بۆ بکڕە بیهێرە یانی زۆر جار زۆر قسە کردن بە گوڵێک یانی خۆشەویستی بۆ یەکتر دەرەبڕێ ئەم گوڵانە کەیە بۆ لای ئێوە هەر بەم شێوەیە هەر بەم قەبارەیە یاخود لای ئێوە زیاتر گەورەترە بێ یان لای ئێوە چەند ئەمێنێتەوە چونکە زۆر جار بینیومانە ئەم گوڵەش ئەهێنن پەڕەکانی لێکەنەوە بە چەند شێوازێکی تر بۆ ڕازانەوە دایانێن. ئەم گوڵانە خۆی عادەتەن کە یەت بۆ لای ئێمە لە کارتۆنایە لە ناو باشە. زەرفا پێچراوەتەوە بۆی تێک نەچێت. لە بەڕادی تایبەتە. بەڵێ بە بەڵێ. تاکید کە یەت بۆ لای ئێمە بچووکە سەرەتا ئێمە ئەیکەینە ئاو دوای 24 سەعات بەکاری ئەهێنین گوڵەکە بەڵێ. گەشتر ئەبێ و جوانتر ئەبێت. باشە من کاتێک کە ئەچم گوڵێک ئەکڕم با هەر پرسیارەکەم تەواوکەری پرسیارەکەی سەرکەوت چۆن بزانم ئەو گوڵەی کە من ئەیکڕم گوڵێکی تازەیە؟ گوڵێکی تازەیە. بەڵێ. گوڵە سوورەکان یا هەر گوڵێکی تر بێ کاتێک کە کۆن ئەبێت بڵێین بەشێ لە گوڵەکە ڕەنگێکی قاوەیی ئەچێتە ناو گوڵەکەوە بەوە ئیتر ئەزانین کە ئەم گوڵە خراپ ئەبێ پێویست ئەکا فڕێی بەین. زۆر باشە لەویایە سەبەتەیەک گوڵ ئەهێنەوە بەڵێ. جیاوازی ئەم گوڵەمان پێ بڵێ ئەمە چەند گوڵێکن و چۆن ئەمە ڕازێنرێتەوە و بەڵێ. بۆچی یانی بۆ چ بۆنەیەک هەبێ گەر تۆ بەڵێ بیبەیت؟ سەبەتە گوڵەکانمان هەیە هەنێک جار ئەیبەن بۆ لای نەخۆش هەنێک جاریش وەکو دیاریەک ئەیبەن بەڵێ. ئێمە بە پێی ڕەنگکان گوڵەکان ئەگونجێنین بەیەکەوە ئیتر ئەیین بەو کەسە کە ئەیبا ئەگەر خۆی حەزی لێ بێ ڕەنگی کەشی تێکەڵ ئەکەین. جا سەر کۆچکە لە بەڵێ. چەپکە گوڵەکە هەنێ جارێ کە تۆ دیاریەکت هەیە حەزەکەی بە شێوازێکی زۆر جوان بیڕازێنیتەوە ئەیبەن بۆ شوێنانە بۆی گوڵەکان هەڵی گەڵا یانی بەڵێ. گوڵەکان ئاو هەڵی ئەورێن و ئەیکەن بەسەر بەڵێ دیاریەکەیا. ئەوەش هەیە ئەوەش هەیە بڵێین کاتێک کە عید میلادێک هەیە یا ڕۆژی خۆشەویستیەک هەیە ئەو کەسانەی کە ئەیانەوێ ئیشەکەیان زۆر زۆر تایبەت بێ گوڵی سوور گەڵاکانی لێ ئەکەنەوە هەڵی ئەوەرێنن بڵێین لەو شوێنەی کە ئەتەوێ بچیتە ژوورەوە یان لەو شوێنەی کە خۆی ئەیەوێت دای هەر ئەنێن. ئەو گوڵە تازانە بەکارئەهێنن بۆ ئەوەش؟ بەڵێ هەر ئەو گوڵانەیە. بەڵێ. بەدەر لە سوور و سپی ئەوە شێوەیەکی بێجیش هەیە بەڵێ. چەند ڕەنگی کەش هەیە لەوانە کە ئێوە بەکاری بێنن؟ گوڵمان زۆرە باشە. چەند ڕەنگێکمان هەیە بێجیمان هەیە زەردمان هەیە شینمان هەیە مۆرمان هەیە باشە. سپیمان هەیە ئەم ڕەنگانەمان هەیە. خواست لەسەر کامەی زیاترە؟ هەنێک جار یەعنی بڵێین خواستەکان زیاتر لەسەر ڕەنگی سوور و سپییە پەمەییش تا حەدێک. باشە لەو چەپکە گوڵەی ئەولا کە باست کرد بۆ بەڵێ. نموونە کێشێک ئەیکڕێ حەزەکا ماوەیە لەسەر مێزی میوانەکەی بەڵێ. بمێنێتەوە تا چەند ئەتوانێ بۆ ئێمە لەو شێوەیەک کاتەیا بەخێوی کا کە بەڵێ بمێنێتەوە؟ لەو کاتەیا بەڵێ. لەو سەبەتەی کە دروستی ئەکەین شتێکی تایبەتمان هەیە تەڕی ئەکەین ئەیکەینە ناو سەبەتەکەوە ئیسفنجە؟ بەڵێ بەڵێ. ئەمێنێتەوە زۆر ئەمێنێتەوە کە گوڵەکە ئەکەینە ناویەوە ئەو گوڵە بەردەوام ئاوی بۆ ئەڕوات هەتا مودەتێکی زۆر ئەمێنێتەوە. هیچ من ئێستا دەرمانێک هەیە لێی بەن ببورە کە بەڵێ. یان بۆ نمونە مادەیەکی شیمیایی کە بڵێیت ئەم گوڵە بۆ ماوەیەکی زۆرتر بمێنێتەوە؟ سپرامان هەیە بەڵێ کە بەکاری باشە. ئەهێنین گوڵەکە زیاتر ئەمێنێتەوە و بۆنیشی خۆشتر ئەبێ. من لەو سەبەتەیا ئێستا گوڵی سپی وردیش ئەبینم ئەو گوڵەش هەر سروشتیە یاخود؟ بەڵێ سروشتیە بەڵام لەگەڵ ئەوەشا ئێستا گوڵی سناعیەکان زۆر بەکاری ئەهێنن یانی بوکەکان بەتایبەتی بۆی ئەم گوڵە بمێنێتەوە وەکو خۆشەویستیەک بۆ ئەو ڕۆژە تایبەتەیان زۆر بەکاری هەنێ ئەهێنن. جاریش هەر ئەم گوڵە هەڵەگیرێ و وشک ئەکرێ و دوایی دوایی بەڵێ. بیکەیتە ئینجانەیەکی شوشەوە ئەیکەنە شتێکی بۆکسی بەڵێ تایبەتەوە. بەڵێ. زۆر باشە لە شوێنەکەی خۆتا هەر خۆتیت یاخود چەند کەسێی کەشت لەگەڵایە؟ دڵخۆشم یەعنی کە خۆم لەوێ ئیش ئەکەم لەگەڵ باشە. ئەوشا توانیومە کە کەسێک لەلای خۆم دانێم ئەویش بێ ئیش نەبێت لەگەڵ من ئیشێک بکات زۆر زۆر باشە دڵخۆشم ئەوە بەوە. زۆر زۆر گرنگە چونکە هەمیشە وتومانە ئەو کارەی تۆی کەی گەر پێویستی بە کەسێ ئەویش سوودمەند دەبێ بە و دڵنیایی هاوکارێکی تۆش ئەبێت بەڵێ. و بێگومان ئەشتوانێت سوود لەوە ببینێت کە بتوانێت پیشەیەکی تایبەتی خۆت بە هەبێت تەئکید. لەگەڵ ئەوەی وەکو خاتوونێک پێمان خۆشە ئاماژەش بەوە بەی تا چەند توانیومانە لە کۆمەڵگاکەی خۆمانا خانمان هاتوونەتە پێشەوە لە هەموو بوارەکانا ڕێزی خانمان ئەگرن پێشوازی ئێوە بۆ ئەوان بۆ کۆمەڵگا بۆ ئێوە کە هاتوون کارێکی خۆتان هەیە تا چەند بۆ ئێوە باشن؟ خۆشبەختانە یانی ئێستا ئافرەت زیاتر ئیش ئەکات زیاتر یەتە دەرەوە زیاتر لەسەر پێکانی خۆی ئەوەستێ یانی ڕاستە لە کۆمەڵگەی ئێمە ئافرەت توشی کۆمەڵێک ئاستەنگ ئەبێتەوە بەڵام دڵنیام ئەگەر کەسێک بیەوێت سەرکەوتوو بێ گوێ بەو ئاستەنگانە نایەت و لە دوکانەکەی من هەنێک جاریش کە خەڵک یەت پرسیارم لێ ئەکا ئەمن ئەمەوێ دوکانێکی گوڵ دانێم قورسە بەلامەوە چی بکەم چی نەکەم یانی زۆر دڵخۆشم یانی لەگەڵ ئەوەیا چی بۆ خۆم پێم خۆش بێ بە ئەویشی ئەڵێم بۆی ئەویش ڕاستە. شایەنی ئەوەیە کە ئیشێکی تایبەتی خۆی هەبێت. ڕاستە. زۆر باش ئەو گوڵانە جگە لەوەی کە کڕیارەکان خۆیان یەن لەوێ گوڵەکان ئەکڕن بەڵێ. ئەی لە گەیاندنا کە کەسێک ئەوێ گوڵێک بنێرێت بۆ کەسێک و بەڵام خۆی نەچێت هەر گوڵەکەی بۆ بنێرێ وەکو بەڵێ سوپرایزێک ئەوەشمان هەیە بێت. ئەو offer ەشمان هەیە بەڵێ. هەنێک جار کەسەکان خۆیان ناتوانن بێن یان کەیان گوڵەکە یانی دیاری ئەکەن ئێمە دوایی بۆیان ئەگەیەنین ئەوەشمان هەیە بەڵێ. زۆر باشە بۆ بۆنەیەکی گەورە یانی بەڵێ. بۆ نمونە لەوە جیاوازترە بۆ کەسێک یاخو بۆ خێزانێ بەڵێ. لەوانەیە بۆنەیەکی زۆر گەورە بێ پێویستی بە گوڵەکە قەبارەی زۆر گەورە بەڵێ. بێ ئەوانە چۆن ئامادەکەن هەندێک گوڵێ تەختەی ستاندی بۆ بەڵێ دانرێ ستاندمان هەیە بەڵێ. ستاند بەکار ئەهێنین باشە. هەنێک جار ستاندەکان بە پێوە ئەوەستن و گوڵەکانی پێوەکەین هەنێک جار لە شێوەی تاجە گوڵینە دروستی ئەکەین. ئێمە زۆر کات لە پارچەکانی تری کوردستان بە بەڵێ. تایبەتی لە باکووری کوردستان چەندین گوڵی تایبەت بە خۆیان هەیە بەڵێ. چۆن ئەڵێی لە وڵاتی ئێرانەوە گوڵەکانمان بووە لەوێشەوە چەندین گوڵی تایبەت بە خۆیانەوە هەیە ئەو گوڵانە بە شێوازێ لە شێوازەکان ئەڕازێنەوە کە زۆر جار سەرنجی تۆ وا ڕاکێشێت بەڵێ. کە حەزت بۆی هەبێ هونەرێکی تیا ئەکەن بەڵێ. بۆ نمونە گوڵێکی سوور ئەهێنن لەوانەیە دوو گەڵای لەگەڵا بێ بە بەڵام دڵنیایی گوڵێکی بەڵێ. بچووکتری لەگەڵا دانێن وا. ئێوە تا چەند گرنگی بەم بوار بابەتایەن؟ خۆی عادەتەن ئافرەتان زیاتر بە سەلیقەترن، باشە. ئافرەتان زیاتر گرنگی بە ڕەنگ ئەیەن، زیاتر گرنگی بەوەیەن کە ئەم گوڵە زیاتر بڕازێتەوە. ئێستە ئێمە لە دوکانەکەی خۆمان کە گوڵ دروست ئەکەین ئەوەنەی ئیهتیمام بەوە ئەیەین کە ئەم گوڵە چەنێک بڕازێتەوە گرنگی بەوە نایەین کە ئەم گوڵە تێچووەکەی چەنە بۆ خۆمان ڕاستە. یانی پێمان خۆشە ئەوەی کە گوڵ لە لای ئێمە ئەبا گوڵەکەی ئەوەنە جوان بێ ئەوەنە سەرنجی ڕاکێشێ جارێکی کە نەچێتەوە شوێنێکی کە هەر بێتەوە لای ئێمە. چونکە هەمیشە پیاوان کە ئەچن بۆ دوکانی گوڵەکان ئەڵێ بەخوا تۆ خۆت باشتری لێ سەرخۆش زانی بە. بەس تۆ باشتری لێ زانی بزانم ژنەکەم چی بە دڵە ئیتر خۆش بەڵێ دەزانی چۆنی بۆ بەڵێ تۆ چی یەکتر دڵ. پێمان ئەڵێ ئەڵێ مەسەلەن خێزانەکەم حەزی لەم ڕەنگە گوڵەیە بەڵێ ئیتر ڕەنگەکەی ئێمە پێوە. بۆی ئەگونجێنین بۆی ئەڕازێنینەوە. زۆر باشە. زۆر باشە هیچ داب و نەریتێک و ڕێنماییەک هەیە بۆ ئەوەی لە کاتێک کە من گوڵێک پێشکەش بە کەسێک ئەکەم بە جوانترین شێوە پێشکەشی بکەم؟ ڕێنماییەکە ئەوەیە ئێستا عادەتەن گوڵ کە پێشکەشی ئەکەی ناکرێ کۆمەڵێ ڕەنگ هەڵبژێری کە نەگونجێ بەیەکەوە ئەبێ کۆمەڵێ گوڵ دانێی کە ئەگونجێ بەیەکەوە بۆ بۆنەکەی تۆ موناسبە ئەو کاتە گوڵەکەو جوانتر بۆنە گوڵی دەرئەکەوێت. ڕەنگی ڕەش. ڕەنگی ڕەش زۆر کەم بەکاریە ئیتر بەڵێ. مەگەر ئەها بەڵێ. کەسێک کە خۆی زۆر حەزی لێی بێ ئەگینا ڕەنگی ڕەش زۆر زۆر کەمە زۆر بە کەمی تەڵەبی لەسەرە. گوڵەباخی خۆشمان جوانە. جوانە بەس بەرگە بەڵام ناگرێ. بەرگە نەرگسی. ناگرێ و ماوەی بەڵێ کەمیش ئەمێنێتەوە. نەرگسیش. بەڵێ بەرگە ناگرێ. زۆر باشە بۆ ئەوەی کە هەندێک کەس هەیە ئەم گوڵانە بەدەر لەوەی کە گوڵی سروشتین بەڵێ. قەیناکە ئەگەر ئەو ماوەیەشی کە ئیتر بەسەر کاتی خۆیا ڕوا بەڵام ئەیەوێ بە وشکیش بێ هەر بەڵێ. بمێنێتەوە هیچ شتێکی کە هەیە وەک چۆن ئەڵێی سپرا بەکارێنین ئەگەر وشکیش بێ بەس نەوەرێت بمێنێتەوە؟ ئێمە کە کەسێک پرسیاری ئەوەمان لێ ئەکات کە چۆن ئەم گوڵە هەڵگرم بە وشکی تێک ناچێت چی لێ بکەم ئەگەر هاتوو کاغەزی پێوە بوو ئێمە پێی ئەڵێین کاغەزەکەی لێکەرەوە گوڵەکە سەرەو خوار هەڵیواسە هەتا وشکەبێتەوە دوایی ڕێک وەکو خۆی گوڵەکە وشکەبێ هیچ شتێکی لێ نایەت. زۆر باشە تۆ ئێستا کارێک گوڵەکەی کە جیاوازە لە کارەکەی بەڵێ. خۆت ئەمە جێی دەست خۆشیە لەوەی کە تۆ لەسەر سوپاس پێی خۆت دەکەم. وەستاویت و هەوڵت داوە لەبەرئەوەی کە تۆ ئەو کارەی خۆت دەست نەکەوتوە ئێستا یەیت کارێکی دیکە ئەکەی باشە ئەگەر بێیت داهێنانێک بکەی بیرت لەوە کردۆتەوە ئەمە گوڵەباخ سوود لە گوڵەباخ وەربگری بەڵێ. یان لەو باخانەی خۆمان بیت ئەو گوڵانە پەرە پێ بەیت و ئەوانە زیاتر بۆ بۆنە و ئاهەنگەکان بەرهەمی بەکار بێت ناوخۆیمان بەرهەمی زیاد کەین. ناوخۆ بەڵێ بۆ نێرگزە ئێمە گوڵە. بەڵێ بۆ ئێمە زۆر زۆر یەعنی شتێکی باشە یەعنی باشە. سەربەرزیە بۆ کورد کە شتێکی ئاوای هەبێ خۆی گوڵەکان بەرهەم بێنێت نەک لە وڵاتەکانی کە بێنین بەڵام بەداخەوە هەتا ئێستە نیە ئێمە نێرگزەکانیشمان هی خۆمان کاتێ بەکاری ئەهێنین فەرقی هەیە لەگەڵ ئەوانەی کە لە دەرەوە ئەیهێنین ئەوانەی ئەوان زیاتر بەرگە ئەگرێ گوڵەکانی خۆمان ناسکن زوو تێک ئەچن زوو سیس ئەبن. باشە ستۆدیۆکەی ئێمە بەلاوە چۆنە خاتوو زۆر زۆر جوانە زۆر زۆر جوانە ئێستا تایبەتە. هاوکارانم ئێستا ئەمە کۆمەڵە گوڵی سروشتین ئەگەر لە شاشەکەیا بەڵێ. بیبینی ئەمەی ناو باخەکەی خۆمانە بەڵێ. بە شێوازێکی جوان دانراوە. زۆر تایبەتە ئینجا هەر شوێنێک گوڵی زۆر بێ سەوزایی زۆر بێ باوەڕکە ئەو شوێنە دڵ ئەکاتەوە زۆر زۆر جوانە ڕاست. سروشتێکی زۆر تایبەتی ئەوێت. باشە لەگەڵ ئەوەیا کە هەمیشە من زۆر حەز ئەکەم باس لەوە بکەین کە ئێستا خانوە پلاستیکەکانمان بەڵێ. هەیە ژینگەیەکی لەباری بۆ دروست ئەکەن بەڵێ. ئەگەر ئەم گوڵانە ئێوە بنەتۆوەکانی بەڵێ. بتوانن دەستان کەوێت کەسانێک هەبێ بتوانێت لێی بزانێت دروستی بەڵێ. بکا لەوانەیە تێچوەکەشی بۆ ئێوە کەمتر بە بێت دڵنیایی. چونکە تۆ لە ناوخۆ بێ و لە دەرەوەی وڵات بێ زۆری فەرقە بە ئەمە دڵنیایی قەت وایە. گرنگی یاوە کەسێک بێت لەگەڵ ئێوە بڵێ من شتێکی وا ئەکەم بۆی کە بتوانن ئێوە سوودمەند بن؟ بە دڵنیایی یانی زۆر کەس هەیە باسی ئەکا من خۆم یەکێکم لەوانەی کە زۆر حەزم لێیەتی بەڵام تێچووی زۆری ئەوێ شوێنی تایبەتی ئەوێ ئەمانە لەبەرئەوە هەنێک جار گرفت دروست ئەکا ئەوە. نرخی گوڵەکان جیاوازیان زۆرە؟ بەڵێ جیاوازیان هەیە بەپێی گوڵەکان ئەگۆڕێت. زۆر باشە دەستت خۆش بێت زۆر سوپاس ئێمە بەدەر سوپاسی لەوەش تۆ ئەکەین. ببورە من چەند قسەیەکم هەیە ئەمەوێ فەرموو. بیکەم جگە فەرموو. لەوەی کە ئەمڕۆ ڕۆژی جیهانی گوڵی سوورە ئەمڕۆ لەدایک بوونی هێرۆ خانیشە یانی بەڵێ. زۆر دڵخۆش بووم کە لەم بەرنامە جوانەی ئێوە بووم و لە هەمان کاتیشا لەدایک بوونی ئەو بوو هیوام وایە سوپاس بۆ تەمەن تۆ. درێژ بێت چونکە ئەو پاڵپشتێکی زۆر زۆر گەورەیە بۆ ئافرەت بۆ میللەتی کورد یانی دڵخۆشم کە ئەو گوڵە سوورانە وەکو دوکانی ڤاران فلاوەر وەکو خۆم کە خاوەنی ئەوێم پێشکەشی ئەوی بکەم. زۆر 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 سوپاس بۆ سوپاس ئێوەش کە ئەم دەستەکانت دەرفەتەتان خۆش بێت بە من سوپاس داوە بۆ زۆر سوپاستان دیاریت ئەکەم. دەستەکانت زۆر خۆش سوپاس بێت بۆ زۆر زۆر ئامادەبوونت. بەخێربێی زۆر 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 سوپاستان خۆشحاڵ ئەکەم بووم خۆشبیت زۆر سوپاس بەخێربێی زۆر سوپاس سوپاس. بۆ تۆ زۆر دەست سوپاس. خۆش.